ببیە بەردەکەی کەعبەش ڕووت تێناکەم مەحاڵە. ئای لە کچی ئەو زەمانەی ئەوەی لە مەکتەبێیە سەتا حەفتای یەکسانە زۆربەی مۆبایلی پێیە. من بە حەرامی نازانم بە حەڵالیشی دەزانم مردیشم هەر دەستم مەکەنەوە. سڵاوت لێبێ کاک ئامانج. سڵاو لە بەڕێزیشت باشی؟ سوپاست دەکەم هیوام باشی جەنابتان. ماڵی خۆت چۆن بوو؟ بە جدی یانی بەرنامەکی زۆر سەرکەوتوو و پرۆفیشناڵە بەرنامەکی وەک بڵێی یانی مەیدانیە یانی دەچێتە هەموو کون و کەلەبەرەکانی ژیانی ماڵی خۆت ئا هەموو شتێک وەکو خۆیەتی. دەست و چاوی کاک هەڵدێری خۆش بی لەگەڵ ستافی کامێرای بەڕاستی بەرنامەکی باش بوو. کاک هەڵدێر ئەم جارەش دۆڕاندی یا بردیەوە؟ دۆڕاندی وەڵا. باشە کاکە تۆ challenge ت کرد. بەڵێ. باش با من یەکسەر دەست بە پرسیارەکانم بکەم. بەڵێ. ئامانج یاخی بۆچی live music ناکا؟ زیاتر دانیشتنی تایبەت لۆ من خۆشترە لۆیێ بە حوکمی ئەوەی دانیشتنە تایبەتەکانیش زۆرە کەمتر یانی مەجالی live music و باش ئەو شوێنانەم دەوی. بەرهەمتان زۆرە بۆچی هونەرمەندە میللیەکان بیریان لەوە نەکرۆتەوە کۆنسێرت بکەن یا بۆ کۆنسێرتان نییە ئێوە؟ من وەکو خۆم یانی بەردەوام لە دانیشتنە تایبەتیەکانم کۆنسێرتیش باشە ینی خراپ نییە لۆ زیندوو ڕاگرتنی ئەو کەسەی بەڵام وەکو خۆم من دەرفەتم نەبووە دەناوەڵا پشتگیری لەو کەسانە دەکەم ینی کە کۆنسێرتی بکەن و پێم باشە ینی. باش باسی دانیشتنە کرد بەڵێ. لە دانیشتنێک ئەگەر بڕێک پارە وەرگرن چەنی بۆ خۆتە؟ لە دانیشتن من وەکو خۆم بە ستاف دەڕۆم ینی ئاسف سایزەرم لەگەڵە ئاسف ئۆڕک ئاسف سازم لەگەڵە کامێرەمانم لەگەڵە هەر یەک لەوانە بەشی خۆیانی لێ دەدەم ئەویت کە دەمینێتەوە بۆ خۆت بۆ خۆت خوا نەیبڕێ. باش کاک ئامانج پێت وایە ئەو پارەی کە لە دانیشتنەکان وەرێگری بەڵێ. حەرامە یا حەڵاڵە؟ نەخێر من بە حەرامی نازانم بە حەڵالیشی دەزانم بگرە لەبەر ئەوەی بە فێڵ لە خەڵک وەری ناگری بە زۆری ژنیە ینی ئەو کەسە لەسەر ڕەغبەتی خۆیتی دانیشتن دەکا باش ئەمن کە هونەریش بووە پیشەت یعنی مەجبوری لە بەرامبەر ئەو هونەرەیدا توش یعنی داهاتەکی بەدەست بینی لەوەی پێی بژی من وەکو خۆم ئێستا هیچ کارەشکەم نییە ینی پێی بژیم تەنیا کاری هونەریەکەمە باش بەڵێ بۆچی زۆربەی بەندەکانە لەسەر برادەرە؟ من بە حوکمی وەی ینی بەردەوام لە ناو کۆمەلگامە زۆری لەسەر برادەر نییە لەسەر زەمانەی تێدایە لەسەر حکوومەتی تێدایە لەسەر ڕەخنەی تێدایانی لە بابەتە کۆمەڵایەتەکان ڕەخنەی دەگرم لەسەر برادری تێدایە لەسەر خۆشەویستی ینی لەسەر نیشتیمان پەروەری و کوردستان و هەموو ینی لایەنەکانم ڕەچاو کردیە بەس بە حکومی وەی ئەم زیاتر ینی لەگەر کۆمەلگای تێکەڵم ئەز دەکەم ینی گیروگرفتەکانی کۆمەلگای بکەمە هۆندراوە بکەمە ئەو تاکبەندانە لۆی باشتر بچتە ناو خەڵکی. باش باسی خەڵکت کرد کێن ئەوانەی کە لایەنگری ئامانج یاخین؟ وەڵای لە هەموو تەمەنەکان و لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان یعنی هەوادارم هەیە و پاڵپشتیم لێ دەکەن و تەنانەت لە دەرەوەش و دوو جاریش یعنی بانگهێشت کراوم بۆ وڵاتی بەریتانیا و فیزایان بۆ وەرگرتووم و بۆ کوردانی وێندەرش یعنی زۆرترین دانیشتنم کردێ لەو دوو جارەی. باش بۆچی بەندەکانت زۆربەیان ڕیتمی خاون؟ بۆ خۆم یانی کەسەکی عاتفیم و کەسەکی عەزینم زیاتر پێم خۆشە ینی لەسەر ئەو ڕیتمەی هەم ڕیتمەکی جیاوازە لۆ بەندی زیاتر بەند لەسەر ڕیتمی شاد گۆترایە پێم خۆشە ینی ڕیتمەکی عەزین بی و هەمیش ینی ستایلی دەنگی منیش وایە یعنی بۆ ئەو ڕیتمە خاوانە باشترە. باش ئەگەر کەسێک گۆرانێکی تۆ بڵێتەوە بەندێکی تۆ بڵێتەوە لە تۆ زیاتر بەناوبانگ بێ بەڵێ ڕەئی تۆ چییە پێت خۆشە پێت ناخۆشە تا چەند پشتگیریەکەی؟ نەخێر ناوەڵا بەو پەڕی ینی شانازیەوە پشتگیری دەکەم و پاڵپشتی دەکەم و زیاتریش بگرە یارمەتی دەدەم من بۆ من گرنگ نییە ینی بۆ من گرنگە پەیامەکەم بگات یعنی ئەوەی کە من نووسیتم یعنی بگەینم بە خەڵکی وزە لەسەر زاری خۆم بی یان لەسەر زاری هونەرمەندیت کە بی. باش ئەوەی کە خیانەتە لێ بکا هەر خۆش دەوێ؟ نەخێر ناوەڵا. لە جێگەیەک نووسیوتە ئەوانەشی کە خیانەتم لێ بکەن هەر خۆشمەوێ. لە جێگەش کەش دەڵێم سوپاس بۆ خیانەتەکەت ئەی دۆستی چەندین ساڵە ببیە بەردەکەی کەعبەش ڕووت تێناکەم مەحاڵە. تەواوی تر کاک ئامانج گلەیەکە گەیەنم. زوو زوو سەردانی ڕۆژهەڵاتەکەی. بەڵێ. جا ئەڵێن دەست و دڵیشت زۆر باشە هەر جارێک کە سەردانی ئەوێکەی بەڵێ. قوماشی جلی کوردیەنی بۆ هاوڕێکانە. ئەرێ وەڵا. ئەمڕۆ بە دەستی بەتاڵاتی بۆ لای کاک هەڵدێر؟ وەڵاهی بە دەستی بەتاڵاتم بەس ئیشەڵا لە بۆی قەرەبوو دەکەمەوە بە سەر سەر و بە سەر چاو. ئەوە لێرە وەعدی یاوە تەواو؟ ئەرێ وەڵا. کاک هەڵدێرەوە قاتێکم بۆ حاسڵ کردی چیت ئەرێ دەوێ؟ وەڵا کاک هەڵدێر لە خزمەتم. لەو زوانە نەچووم بۆ ڕۆژهەڵات بە حوکمی وەی ئەوێ شەڕی لێ بوو شەڕی ئێران و ئیسرائیل وەزعی وێش کەمەک شلۆقە بەس ئیشاڵا لە خزمەت کاک هەڵدێری داما دە ئینشاڵڵا ئیشاڵا. زۆر حەزت لە ئێکسسوارات و مستیلە و تەزبیح و ئەو شتانەیە. بەڵێ. مستیلەیەکی تایبەتت هەیە بەڵێ. ئەگەر بڕە پارەیەکی زۆرت بەنێ ئەو مستیلەیە نایت. بەڵێ. ئەو مستیلەیە چۆنە؟ چیرۆکی ئەو مستیلەیە چییە؟ خۆی لە دانیشتنەکان باسیان کرد یانی دەرێم لە شوێنێکی وا بۆم هاتووە بەس نا ئەوە وەکو مانا مانای مەجازی هەیە یعنی خەڵک دەرێ ئەنگوستیلەی لە دەست دەکەم بۆ ڕزق و بۆ بەخت و بۆ ئەو شتانە بەس ئی من بۆ ئەو شتانە نییە ئەمن بە دیاری لە بۆم هاتیە ئەو مستیلە سەوزەی ینی دەستمە لە مێژیشە لە دەستمە لەوانەیە نزیکەی دە ساڵە لە دەستمە لە دەستم نەکردیتەوە بەردەوام لە دەستمە و هەم لە کۆتایی کتابەکەشم وەسیەتم کردی ئەگەر مردیشم هەر دەستم مەکەنەوە هەر ئیشەڵا لەگەڵ تەمەن خۆم درێژ بینێژن. دەبی هەرە بێنی بۆمان. سەلامەت بی سوپاس. خزمی بەرپرسێکی بەناوبانگیت. بەڵێ. پێت خۆشە ناوی ببەی؟ ئاساییە. چی ئەویت؟ پەیوەندیتان چۆنە؟ برازای ئەوم پەیوەندیمان زۆر باشە وەکو. کی ئەو کێ؟ من پێم خۆش بوو خۆت باسی کەی. برازای کاک سەعدی ئەحمەد پیرەمە. باشە. پەیوەندیمان زۆر باشە و زۆریشم خۆش دەوێ و بەردەوام ینی سەردانیشی دەکەم و باش کاک ئامانج شێوازێک دەستگرتنت هەیە کە گۆرانی ئەڵێی هەچ کاسێک ئەیەوێ گۆرانی ئامانج یاخی بڵێتەوە یەکسەر دەستی وا لێکا ئینجا گۆرانی ئەڵێت بەڵێ ئەمە چۆنە؟ لە کاتی خۆی کە دەستم بە گۆرانی گوتن کرد ینی شەرمم دەکرد زۆر ینی شەرمنیم پێوە دیار بوو هەمیشە ینی دەستم بە پنا جێمەوە دەگرت و گۆرانیم دەگوت بەس ئێستا وەکو یانی خویەکی لێ هاتووە ئەگەر دەست بە جێتەوە بگری ینی باشتر جێت لە خۆت دەبتەوە ینی وەکو برێ ئیفێکتەک چی ینی لە لات دروست دەبی باشتر ینی جێت لە خۆت دەبتەوە باش کۆتا پرسیارت لێکەم بەڵێ حەز بە تەنهاییەکەیت بەڵێ لە چواردەورەکەت بێ ئومێد بووی نەخێر ینی بێ ئومێدی بەو ڕادەیەی نا بەس هەر بۆ خۆم تەبعی خۆم وایە ینی حەزم بە شوێنی قەڵەباڵغ نییە یعنی لەو شوێنانەی کە بە تەنیام یعنی زیاتر چێژ لە تەنیاییەکەی دەبینم یعنی هەست بە ئارامی مێشکم دەکەم بەردەوام یعنی مێشکیشم ماندیە بە حکومی وەی زۆر لە دانیشتنەکانین و لۆیە یعنی حەزم بە شوێنی تەنیا و یعنی ئارامە. باش زۆر ماندووت ناکەم تاکیدم بەرهەمی باشتان پێشکەش کردووە لەناو پڕۆگرام بەڵام خۆرە بێ گۆرانیەکیش بۆ من بڵێی. بەسەر چاو. چاوت نەیەشێ. های یەزار ماشەڵڵا جوانە و یارم کیژی دەشتێیە و بە شاری ڕازی نابی فێری بن خیوەتێیە و بۆتە کۆترە باریکە و وا لەسەر گوممەتێیە و جا لە بەراو چاوەی دەمرم پڕ لە کلی حەجێیە و بۆ ماچەکت هەرزانە و شێخان هەتاکوو هەیە و ئای لە کچی ئەو زەمانەی ئەوەی لە مەکتەبێیە و سەتا حەفتای یەکسانە و زۆربەی مۆبایلی پێیە و کاتێ سەر بڵند دەکا مامۆستا لە سەفێیە چ ئاگای لە خوێندن و چ ئاگای لە دەرسێیە چ ئاگای لە دەرسێیە بۆ دەستەکانت جەنابت و خۆش بێ. بینەرانی کەناڵی 964 زۆر سوپاس ماندوومان کردی دەست خۆش. سەلامەت بی سوپاس.